تەریقەکان هەمووی هاوارەکە یا ڕسول الله یا غەوزی گەیلانی یا کاک ئەحمەی شێخ یا شاهی نەقشبەندی یا بەدەوی یا عەدەوی یا نازانم کی هەتا دوایی کە ئەنەو خوا جل وعلا ئەمانەی کردووە بە داوا لێکراو کە خەڵک داوایان لێ بکا کەچی تەماشاکەین لە قورئانی پیرۆزە فەرمێت داوا لە هەر کەسێ بکەی تۆ مشریکی لە غەیری خوا زیاتر حتى بە پێغەمبەرەکەمان ئەڵێ عەلەیهی سەلام حتى بە هەموو پێغەمبەران ئەڵێ ولقد أوحي إليك وإلى الذين من قبلك لئن أشركت ليحبطن عملك ئەی محەممەد صلى الله عليه وسلم وحی بۆ تۆ کراوە بۆ هەموو پێغەمبەرانی پێش تۆش شەریکێک پەیا بکەی لە عیبادەتی خوای تەعالایە لە حکومڕانی خوای تەعالایە ئەوە هەموو ئەعمالەکانت پوچەڵەکەمەوە هەموو عیبادەتەکەت لەناوە بەم و بۆ جەهەنەم هەتا هەتایە ئەو کەسەی شەریک پەیا بکە خوای گەورە بەهەشتی لێ حرام کردو ئەو بە پێغەمبەر ئەڵێ صلی الله علیه وسلم ئیتر غەیری پێغەمبەرە بێ کێ بێ پێغەمبەر صلی الله علیه وسلم ئیمانی بەخوا نەبووە لە ئێمە زیاتر کەچی هەر ئەو پێغەمبەر بڵێ یا ئادەم هاوار خوای تعالی هەموو عەمەلەکەی بەتاڵەکاتەوە هەتا هەتای خاتە جەهەنەم اینجا ئەگەر بەوان بڵێ و بە هەموو پێغەمبەران و ڕسول بڵێ ئێمە چین ئەو کاتە.